بەڵێ سلای خوای گەورە لێ و لە بینەر و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت. ئەمڕۆ دووەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزە. هاوڵاتیان ئەگەرچی دوێنێ قەرەباڵغتر بوو، بەڵام ئەمڕۆ کە کەمتر هاوڵاتیان سەردانی هاوڵاتیان دەکەن، داوای گەردن ئازادی دەکەن، و هەروە من دەمێت زانیارەکانی ڕۆژش بۆ گوازمەوە. یعنی زانیارەکان ئەوە بوو کە دوێنێ ڕەشەبایەکی بێز قەزای سی سادقی گرتەوە کە بۆ هۆی کەمێک یعنی زیان بەری ئەو ماڵانە کەوتووە کە دار و درەختیان هەیە، و هاوڵاتیەکیش بریندار دەبێت کە ڕەوانەی نەخۆشخانەی قەزای سی سادق دەکرێت. وهەروەها لە یەکەم ڕۆژی ژەژندا زیاتر لە سە هاوڵاتی سەرداری نەخۆشخانەی قەزای سەید سادقی گرتووە. من ئێستا هاوڵاتیەکم لەگەڵایە، ئەگەر بێت هێرەوە سڵای خوای گەورە لێبێت جەژن و پیرۆز بێ. جەژن لە قەزای سەید سادق چۆن دەڕوا بەڕێوە؟ زۆر ئاسایی بوو ئەو شتەی کە حکومەت بیستیان بکرێت، بەڕاستی لێرە سەری نەگرت بە کەرەنتینە کردن و شتانە. وەڵای خەڵک باوەڕی نییە بەڕاستی بەم بەو شتەی کە حکومەت گەورەی کردو. بەڕاستی لێم لێرە جەژن ئاسایی ڕێ و زۆر باش بوو. یعنی گەرمگوڕی پێوە دیارە. یعنی جیاوازی ئەم جەژنە چی بوو لەگەڵ جەژنەکانی دیکە لە قەزای سی سادق؟ هەر وەکو جەژنەکانی تر ئاسایی بوو بەلای منەوە. هەر خەڵک گەڕا و مزگەوتەکان سپاس بخوا کۆمەڵێ مزگەوتکران و ئاسایی بوو، زۆر باش بوو. زۆر باشە. باز لەوە دەکرا هەتاکو سێم ڕۆژی جەژن دەبێت هاوڵاتیان کەرەنتین بێ و ئۆتۆمبیل هاتوچۆنەکە و سەرجەم دوکانەکان داخرابێ، بەڵام ئایا ئەمە جێبەجێ دەکرێت؟ بەبڕۆی من لە سی سایقا نا نایبینم. ئەو شتە کە دوکانەکانیش داخراون خەڵخۆی دایخست. و بەڕاستی هیچ شتێک لە سایقا نییە. یعنی من باجی شارەکانی تر بۆ بدات سی سایق، بۆ مەسەلەن لە هەولێر حاڵەتێک هەیە لە سی سایقا بۆ ژیان بێسێ. خەڵک فەقیرە، خەڵک ژیانی نییە. یعنی خەڵک بێ دەرامەتە، ئەوان بیر لەو خەڵکە ناکەنەوە کە کلێکارێک ڕۆژە ئیش دەکا پێوە دیارە سی هەزار تۆ سێ مانگەکەی دەژووریۆکۆ بێژیان یەکەی. ئەمە قورسە لەسەر فەقیرە، بەس ئەوان خۆیان ئەو شتە نازانن. نانی کۆمەڵ لە بەرپرس لە وڵاتە کێشەی نانەخواردنیان نییە. خەڵک لێرە کێشەی نانخواردنی هەیە، خەڵک ژەمی یارینی بیخۆ بەڕاستی. تۆ سێ مانگەکەی دەژووری و بەبێ ئەوی دنارێکیشی بیت. ئی مەسەلەن ئەدێ لە دریاکەیش دەڵێ وەسڵی 150,000 کارەبا واتە تۆ 30,000 مۆلیدە، مەسەلەن نەوتی نییە، ژیانی نییە. ئەی تۆ ئەم شتانە خەڵکەکەی دەژووری و ئیزعاجیانەکەی ئەبێت ژیانیشی بێبەڕێەوە. خۆ تۆ سژنەکەی تو پارەشی نەدێت. وای خەڵکەکەی دەسژنە و نانیشی نەدێت. ئەم لێ لە بەرزە بەڕاستی تۆ خەڵک سژنەکەی بەبێژ بەبێ ئەشتێک چۆن دەبێ؟ ئەو وڵاتانە من گوێم لێتی سەرۆکی کەنەداڵێ بڕۆ لە ماڵە دانیشتە، هەموو شتێک لەسەر من. ئەی تۆ ئەبێ کە خەڵی ڕایش والیەکەی بێت تۆ ژیانی بێبەڕێەوە بەڕاستی. زۆر باشە، زۆر سوپاس بۆ تۆ. بەڵێ ئەگەرچی قایمقامی قەزای سەید سادق ڕۆژێ پێش جەژن چەند بڕیارێکی دەرکرد، لە بڕیارەکەدا ئەوە هاتووە دەبێت سەرجەم دووکان و شوێنە گشتەکان لە قەزای سەید سادق داخرابێت، بەڵام وەک دەبینن بەشێک لە دوکانەکانی قەزای سەید سادق کراوەتەوە. و بەڵام ئەوەی کە هەتاکو ئێستا هەیە شوێنە گەشتیارەکانی قەزای سەید سادق هەتاکو سێم ڕۆژی جەژن بە داخراوی دەمێنێتەوە. ئەمەش بووەتە هۆی ئەوەی کە هاوڵاتیان سەردانی شوێنە گشتیەکان نەکەن و نەشن بۆ گەشت و سەیران. ئەمە زانیارەکان بوو. زۆر باشە، سپاس بۆ پەیامنێر مانسۆی محەممەد لە قەزای سەید سادق، و سپاس بۆ سەرجەم پەیامنێرەکان.